ئەو چەنگەنجی تەمە لەش دە ساڵی دانیشتی و قەزای کەلارەوە بەشداری چەندین پاڵاوەنتی کردووە کە دیارتنیان پاڵاوەنتی جیانی مایتای بووە کە لە بوزەبی پای وڵاتی ئمارات بەڕێوە چۆلەکۆی سێ یاری دو یاری بە سەرکوتی کۆتای پێنا و توانی پلی سێم لە سەراستی جیان بەدەست بێنێت. ئەیوب حوسێن گەنجێکی تەمەن هەژدە ساڵی دانیشتووی قەزای کەلارە و حەز و خولیایەکی زۆری بۆ یاری کیک بۆکس و موایتای هەیە. ماوەی 6 ساڵە سەرقاڵی مەشق و ڕاهێنانە لەگەڵ ڕاهێنەرە تایبەتەکەی و بەشداری چەندین پاڵەوانێتی کردووە کە دیارترینیان پاڵەوانێتی جیهانی موایتایە کە لە ئەبوظەبی پایتەختی وڵاتی ئیمارات بەڕێوەچوو. ئەیوب وەک تاکە کورد و بە نوێنەرایەتی عێراق بەشداری ئەو پاڵەوانێتیە جیهانی کردووە و لە کۆی سێ یاری دو یاری بەسەرکەوتووی کۆتایی پێهێنا و توانی پلەی سێمی سەرئاستی جیهان لە یاری موایتای بەدەست بهێنێت و مەدالیای برۆنز بباتەوە. نام ئەیوب حوسێن کە دانیشتووی قەزای کەلارم تەمەنم 18 ساڵە. پێشتر حەزێکی مناڵیم هەبوو بۆ ئەم یاریە کە لە لای مامۆستا سەرکەوت یاریم کردووە کە ماوەی 5 بۆ 6 ساڵە لای مامۆستا سەرکەوت یاریم کردووە لە پاڵەوانی عێراقدا کە 26 وەزنم هەبوو ئەلحەمدا کە توایە بوومە باشترین یاریزان کە خەڵاتی باشترین یاریزان بەدەست بهێنم کە پلەی یەکەم هاو لە پاڵەوانی عێراقدا. منۆک و کوردێک کە لە کوردستان و عێراقدا کە بەشداری پاڵەوانی مۆیتای جیهان بکەم لە وڵاتی ئیماراتدا لە کۆی سێ یاری کە توانین دو یاری سەرکەوتوو بم لەو پاڵەوانی جیهانیە کە توانین مەدالی برۆنز بەدەست بهێنم. جگە لەوە ئەیوب حوسێن لە پاڵەوانێتی عێراق بۆ یاری موایتای وەک باشترین یاریزان دیاری کرابوو و پلەی یەکەمی بەدەست هێناوە. دیارە یاریەکەی ئەو یاری ئێمە یاری لەگەڵاکەین یاری هوەری بەرگریە لەناو هوەری بەرگریە کۆمەڵی لە قوپۆپی لێ بێتەوە ئەو یاری کە ئێمە هەڵما بژاردووە یاری کیک بۆکس لەگەڵ موایتایە. ئێمە کۆمەڵی یاریزانمانەیە لەناو ئەو یاریزانانە کاگەوی بێکێکە لە یاریزانە بەتوانەکان کە لەو زەمەەی کە هاتووە بۆ 5-6 ساڵە چێت چەندین پاڵەوانەتی بەشداری کردووە هەمووی بەئاستی باشەوە تیا سەرکەوتووە بۆە بیرمالەوە کردەوە بەشداری پاڵەوانەتی موایتای عێراق بکەین لە سەراستی نادیەکانی عێراق. ئێمە شوەکو نادی جەلەولا بەشداری ئەو پاڵەوانەتیمان کرد. ئەیوب توانی لە 26 وەزن پلەی یەکەم بەدەست بێنێت و بێ بە خاوەنی باشترین یاریزانی بتوڵەکە. ئەمە بووە دەرفەتێک کە ئەی بتوانێت لەم ڕێگەیەوە بتوانێت بەشداری پاڵەوانەتی جیان بکات. دووبارە تەسفیاتێکی تریان کرد لەسەر ئەو یاریزانانەی کە هاتوونەتە هەڵبژاردەی عێراقەوە. ئەلحەمدوللیلا ئەیوب لەوێشەوە توانی ببێتە جێی سیقە و متمانە و باوەڕپێکراوی موایتای عێراق، یەکێتی موایتای عێراق. ئەیوب مانگی 5 بەشداری پاڵەوانێتی جیانی کردووە لە ئیمارات لە شاری ئەبوظەبی بە نزیکی 100 وڵات لەو پاڵەوانێتیا بەشداری کردووە. ئەیوب توانی پلەی سێم لە سەراستی پاڵەوانێتیەکە بەدەست بێنێت و بێوە خاوەنی مەدالی برۆنز. ئەیوب هاوشانی حەز و خولیاکەی بۆ دابینکردنی بژێوی ژیانی سەرقاڵی پیشەی دۆفرۆشیە لە ناوبازاری کەلار و لە دوای ئێوارەوە تا درەنگانی شەو لە کارەکەی بەردەوام دەبێت. بەڵام ئەمە کاری نەکردوتە سەر مەشق و ڕاهێنانەکانی و ڕۆژانە بەردەوامە لە برەودان و بەرزکردنەوەی ئاست و توانای جەستەیی خۆی لە یاری کیک بۆکس و موایتای. هاوەر محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، گەرمیان.